مالای پیامنرمان چومان عثمان هەواڵ و زانیارەکانی پارێزگای هەڵبژێمان بۆ گوازێتەوە چۆمان بەیانی و باش لای ئێوە چی دەگوزەرێت؟ بەڵێم کاتت باشم کاتێ بینرانی کێنن باش دیارە ئەمڕۆ گرنگترین هەفتە بازاڕی خانمان لە پارێزگای هەڵەبجە دەکرێتەوە کە ئەمە سەرجەمی کارەدەستیەکانی خانمان لە پێداویستی ماڵ و پێداویستی خۆراکی و چەند پێداویستیشی دیکە کە دەستەی خانمانی هەڵەبجە لە ماوەی ڕابردوودا لەگەڵ لە چەندین بازاردا ستۆتە ڕوو. من دەمەوێت بچم بۆ زانیاری زیاتر چمە لای خادو سندوس ئەندامی دەستەی خانمان خادو سندوس ئێوە پێکتۆز بێتە پێشەوە ئەماشان لەم کردنەوەی هەفتە بازاڕانە چێکەمە بۆ چەند جارەکە دەکرێتەوە. بەڵێ بێگومان ئامانچ لەکردنەوەی هەر هەفتە بازارێک بۆ سوودوەرگرتنی مادی و کەوتنە سەرکاری کۆمەڵێک کەسە. ئێمە شۆکو دەستەی خانمانی هەڵەبجە ماوەیەکی زۆرە لە هەوڵی ئەوە دابووین کە شوێنێکی تایبەت دابین بکرێت بۆ خانمانی هەڵەبجە و بتوانین تێیدا کاڵەکانی خۆیان ساخ بکەنەوە بە تایبەتی ئیشی دەستەکانیان. ئەو خانمانی کە لێرە ئیش دەکەن وەک جەنابتان نەزانن زیاتر کەم دەرامەت و دوانای ئەوەیان نەبوو کە پێشتر دوکانێک بۆ خۆیان بکرێ بگرن. بۆیە سوپاسی ئێمە شارەوانی هەڵەبجە خاتووی کوێستان ئەکرەمەکەین کە ئاستا بە دابینکردنی ئەم چەند دوکانە بۆ ماوەی یەک ساڵ بۆی دابین کردوین. لێرەوە زۆر زۆر سوپاس و ڕزمان هەیە بۆی و ئەم هەڵوێستەی بەرزە نرخێنین. ئومێدەوارین بتوانین ئەم پرۆژەیە گەورەتر بکەین و فراوانتری بکەین بۆ ئەوەی زیاترین ئافرەتی سنووری شاری هەڵەبجە تێدا بەشدار بێت. ئەو فێدراسیانە چین ئەمڕۆ خانمان لێرە لەم بازاڕەیە ئارزی دەکەن و لەم دۆخە چەند کاریگەری لەسەر خانمان هەیە کە ئێستا دەستیانەوە دەکەن با بڵێن ئەم کارانەیە کە با پێداویستی ماڵە دروستی دەکەن؟ بەڵێ ئەو کەلوپەلانەی کە وەک جەنابتان ئەیبینن زیاتر کاری دەستی خانمانە لە چنین و دروستکردنی خۆراک و شیرینی مانی و بابەتی شیر ئەوەی کە پێویست بێت و ئافرەت بتوانێت هەروەها چەند بەرهبوومێکی خۆماڵی وەک هەنار کە بەرهەمی ڕووبە هەنار و چەند شێوازێکی تر بە وشکی بەرهەم دەهێنرێ بە دەستی خانمانی هەڵەبجە لێرە ئەتوانن عەرزی بکەن و بتوانن بیفرۆشن بۆ خۆیان سوودێکی مادی ئەبێت. زیاتری ئیشەکانی خانمان بابەتی ئەکسسوارات و ڕازانەوەی ناومال و کاری چنینی دەستیە. ئەکرێ بڵێن دەستی خانمان چۆنە ئێستا لە سنووری پارێزگای هەڵەبجە هۆرامانە ڕۆژ بەڕۆژ لە زیادبووندایە بۆی کە بژێوی خۆیان بدەین؟ کۆمەڵێک ئافرەتی زۆر زۆر باش هەیە کە دەسڕەنگین و توانە ئیشی دەستیان هەیە. بەڵام بەداخەوە ئەوەی کە تەنها گرفتە بۆ ئافرەتان ناتوانن کە بەشداری بکەن نەبوونی شوێنێکی گونجاوە. ئومێ دەکەین ئێمە بتوانین وردە وردە ئەو شوێنە گونجاوەیان بۆ دابین بکەین و ببێتە شوێی متمانی ئافرەتانی تر بتوانن کاڵەکانیان بێننە دەرەوەی ماڵەوە. زۆر سوپاس نوسخان بۆ کاتێ ببەخشین. دیارە لارە ئەوەی کە دەیبین بازاڕەکە کە ئێستا خانمانی سنووری پارێزگای هەڵەبجە و سپاس بۆ پیامنێرمان چۆمان عوسمان کە ڕاستەوخۆ لە پارێزگای هەڵەبجە لەگەڵمان بوو. سپاس بۆ زانیارەکان.